یک درهم چەند فلسە؟ یەکەم بەشدار بووە ئەو گوڵەی هەڵەبژێرە پرسیارەکە دەڵێ یەک درهم چەند فلسە لەسەر دەمی ئێمەنە بۆ بەس با بزانی یەک درهم چەند فلسە؟ والله شهر زي مالي ني ار متي مام ده فلسطين ايوا يك فلسطين يك درهم يك فلس انا كاريك مال ابوك ايه ده تو باب والله ما كاي زور زور راسا الله يا